دشنی ڕێزەکانی گۆڕانی چاوەشەکاری و دووفاقی فراوانتر دەبێت و کادران و لایەنگرانی و حزبە سیاسەتی خۆڵکردنە چاو و چاوبەستەکی ئەو حزبەیان زیاتر بۆ ڕوون دەبێتەوە. پەیوەندی بە ڕێزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەنەوە. بورهان نەجمەدین هەڵسوڕاوی پێشووی گۆڕان وەک خۆی ڕاگەیاند لە سەرەتای دروستبوونی گۆڕانەوە کە هەڵسوڕاوێکی چالاک کاری کردووە. بەڵام ئەمڕۆ دوای ئەوەی هەموو چاوەشەکاریەکانی گۆڕانی بۆ ئاشکرابووە بۆی دەرکەوتەوە حزبە نەکەر فریادڕەسی خەڵکی کوردستان نیە بەڵکو حزبی دروشمی بریق و باقا. هادێت کادران و لایەنگرانی حزبی گۆڕان سیاسەتە دووفاقی و نادادپەیوەری حزبەکەیان بۆ ڕوون دەبێتەوە و پەیتاپەیتا دەستی لێ هەڵدەگرن. ئەوە تا بورهان نەجمەدین کە لەگەڵ دروستبوونی گۆڕاندا وەک هەڵسوڕاوێکی گۆڕان کاری کردووە، ئەمڕۆ دەست لە کار دەکێشێتەوە و ڕای دەگەیەنێت. گۆڕان کە بە دروشمە بریقەدارەکانی خەڵکی فریودا نەبووە، ئەو فریادڕەسەی خەڵکی کوردستان چاوەڕێیان بوو. بە بۆچوونی من بزوتنەوەی گۆڕان ئەو فریادڕەسە نییە کە خەڵکی کوردستان چاوەڕوانیەکات. بورهان نەجمەدین ڕوونی دەکاتەوە سیاسەتی نادادپەروەرانە و کوتلە و کوتلەکاری نێو حزبی گۆڕان و کەناڵی کێنێن هۆکاری سەرەکی دەست لە کارکێشانەوەیەتی وە خۆی دەڵێت زۆر دڵسۆزانە کاری کرد کە چی نەیزانی گۆڕان تەنها بە دروشم چارەسەری گەندەڵی و شەفافیەت و دادپەروەری بەرز کردوێتەوە و لە ئەرزی واقعدا بە کردار هیچ لە هەکبەیاندا نییە. لە ناو بزوتنەوەی گۆڕانە بەداخەوە کە هەڵگری چاکسازی و شەفافیەتە ئەگەر خەڵکی سلێمانی نەبی زەحمەتە بتانی هەڵبکەیت و بتانی کار بکەیت. وەیە بڕیارم دام جارە بچم لای کاکنەوشیروان سکاڵای خۆم دەربڕم وە گلەی خۆمی لا بکەم. لەوێ پێیان وتم خۆشبەختی بەوەی کە لەو کەناڵە وەرنەگیراوی لەبەرەوەی بەڕێوەبەری ئەو کەناڵە کەسێکە کە زەحمەتە هەموو کەسێ بتوانێ کاری لەگەڵدا بکات وە لەگەڵیدا هەڵ بکات تەنانەت ئەگەر هەرچەنێ دڵسۆزی بیت. واتە بە کوردیەکەی ئەگەر کوتلەی خۆی نەبیت ئەوە ناتوانانی لەوێدا کار بکەیت. ئەمە لەلایەکی تر پێیان وتم تەنها ڕەنگە تۆ مابیت شکاتت لای نەوشیروان مستەفا شکاتت لە بەڕێوەبەری کەناڵی کەیەنێن نەکردبێ. یعنی وتم ئەگەر منی شکاتی لا بکەم هەر بێسوو دەبێ. وتیان بەڵێ. بەداخەوە و برادەرە ئێستاکە کاندیدە بۆ پەرلەمانی عێراق. من دەپرسمایە کەسێک پاش 5 جار تەلەفۆن کردن لە 5 ڕۆژی جیاوازە و 6 جار سەردانی کردن نتوانی بیبینی ئەبێ خەڵکی کوردستان چاوەڕوانیەکی لە خزمەتکردنی ئەو پیاوەیان هەبێ لە ئایندەدا. بورهان نەجمەدین دەڵێت چوومە گردەکە و بەلافیتەیەکەوە ویستم دەنگی خۆم هەڵبڕم و ئەو خەدرانە بەجۆی هەمواندا بدەم کە دەرحەقم کراون. کەچی ئەو هەڵسوڕاوانەی گۆڕان کە سەر و بنی زمانیان ئازادی ڕادەبڕینە باجنێ و قسەی زۆر سووک و ناشرین ڕووبەڕووم وەستانەوە و نایانهێش بەردەوام بووم لە ناڕەزایەتی دەربڕین. ڕۆژێک بە لافیتەیەکەوە چووم لە بەردەم گردەکەی بزوتنەوەی گۆڕان لە سلەیمانی بە تەنها خۆم خۆپێشاندانێکم ئەنجامدا. خەڵکی بەتەمەن و هەڵسوڕا و کادری بزوتنەوەی گۆڕان بوون لێم کۆبوونەوە. قسەی زۆر ناشرینیان کرد و هەوڵی ئەوەیان دا کە لێم بن. کاتێک بورهان بەخۆی و لافیتەکەیەوە لە گردەکە خۆپشاندان دەکات، جگە لە کەناڵی گەلی کوردستان هیچ کەناڵێکی دیکە تەنانەت ئەوانەی خۆیان بە ئەهلی و بێلایەنیش ناو دەبن بەدەنجەوە ناچن. تەلەفونم بۆ کەناڵی NRT کرد بۆ ئەوەی کە لەوێ ئەوش ئامادەبێ و ئەو حەدەسە ڕووماڵ بکاوە بڵاوی بکاتەوە. بەداخەوە ئەوان نەهاتن. من لەوەوە تێگەیشتم کە کەناڵی NRT کەناڵێکی سەربەخۆ نییە و کەناڵێکی بێلایەن نییە، بەڵکو سێبەرێکە لە سێبەرەکانی بزوتنەوەی گۆڕان. تەلەفونم بۆ یەک دوو کەناڵی پارتی دیموکراتی کوردستانیش کرد لە سلەیمانی، بەداخەوە ئەوانیش نەهاتن. لەبەرەوەی لەو کاتانەدا
چند کوبنوی چین هنی که اگر نوشیروانو پارتی انجام داد و که هیچ کسی بد آخوا تناند بزنوی گوران کادرکانی خوش آن نانزانی لو کوبنوی دا چی باز کرده و چی داده و تراو ویا پارتیش جورگ لریکوت نامی لگل بزنوی گورانا کرده بو باید پارتیش نیویس ایش لسرکارک بکار که برانبر با بزنوی گوران انجام داد. لادریجی قسکانی دا برهان دلت استا بوم روم بو توا که حزبی گوران دزگه لحلپی دا صلات هیت برجواندی چی دیکه انیو او فریاد رسنیه که کردستان لگندلی و ناشفافیت رزگار بکاد. تیگه ایشتم که بزنوی گوران چگه لحلپی دا صلات هیچ برجواندی چی ترینیه حتا به هیچ جارک پیموانیه بزنوی گوران و فریاد رسبیتو که بیوه خالشی کردستان لگن دلی ول ناشفافیت ول هم جرانی که خویان باسی کن رزگار بکرد. لدو پیامی دا برهان نظم دینی هال سرایی دز لکارش شوی گران دعای لبردن لو کسانه دکات کل هال بشار نکانی پیشتر دا بخشی اویان کردو چون دنجان بگران دعوا چون کو خوی دلت بداخوا گران نیتوانی هیز گران یک بکات دعای لبردن لهمو او ماماستا و هاوری و خزمو و خوین کارانی که رنگا روژگ لروژان لجر کاری گری و تأثیراتی کسایتی من دنگیان با بزوتنوی گوران دابه و تا با کردیه که لبر خاطری من دنگیان با بزوتنوی گوران دابه من داوی لبردنیان لیکم